ئەوە چیە وە هەر تەوحید تەوحید، ئەرێ وەڵا هەر تەوحید و ثم التوحید و ثم التوحید، هەر دەستی هەر تەوحید دادەنیشن، هەر تەوحید درێژ دەبێ، هەر تەوحید دێی دەڕۆی ژیانەوە، ئەرێ وەڵا هەر تەوحید تەوحید، چونکە حەقی خوای پەروەردگار و خوای پەروەردگار ئێمە و عارد و ئاسمان هەموو لە پێناو ئەو تەوحیدە خەلق کردی. سیرە و غەیری سیرە دەبتە دەی تەوظیفی دەکەین بۆچی؟ بۆ خزمەتکردنی تەوحید کە حەقی خوای پەروەردگار لەسەر عەبدەکان. پێغەمبەران وایان کردی بەو شێوەی بووین، هەر بانگ خۆ زینا هەبووە، ڕیبا، ئەوە چی ئەوە تەوحید دەکەم بابە خەڵک بەر لەبەرسان، ئەوانە گەندەڵن، ئەوانە دزن، طبعا ئەوانە دزن، نعوذ بالله مۆنانا ئاگادار، ئەوانە گەندەڵن، ئەوانە دزی دەکەن. کاکە خەڵکم ڕۆی تاشە علمانی بزان چ دەکات، بابە ئەوە ڕووت و قوتێ بزانە چی لێ هات، اختلاط، ئەنگۆ هەر باسی ئەو شتانە دەکەن. کاک خۆ لە پێغەمبەری زمانی پێغەمبەر صلی الله علیه و سلم و غەیری پێغەمبەریش پێغەمبەرانی تریش خۆ قەتل هەبووە، خۆ جەریمە هەبووە، خۆ زینا هەبووە، خۆ زوڵم هەبووە، خۆ ڕیبا هەبووە، دزی هەبووە، ئەو شتانە خۆ هەموو هەبووە. لۆ هەموویان گرنگیان بە تەوحید دا، تەوحیدە و تەوحیدە و تەوحید. کابرا شارەزای تەوحید و عەقیدە بوو، خۆی لەو شتانە دوور دەکەوت و واز دێنێ، خۆی لێ دەپارێزێت. کە لە تەوحید شارەزا نەبوو، لە عەقیدە فێر نەبوو، شارەزا نەبوو، هەتا ئێواری بیگریێ لە وتارەکان، لۆیە تەماشای کە زۆریان لە تەکفیر و حیزبە خۆ زۆریان دەگریا لە وتاران، وایە نەک ئەوەی بدەگریا فەقیرەی، ئەوەی دەشی گریاندم زانە چی لێ هات. فەرماندان پەرلەمانی ئەو حیزبە ئیسلامیانە کە ڕیشی نەما و جلکی کوردیان نەما و ها لۆیە شێخ ئەلبانی دەفەرمێ هێدی هێدی دەگۆڕێ، جلوبەرگی دەگۆڕێ، ڕیشی دەگۆڕێ، ها پێشتر تاغوتیەت بوو نازانم چی چی پەرلەمان تا ئەو شتانیان نەدەگوت، ئێستا پێیان جیهادە، وسائل الدعوە ئێستا دەگۆڕێن. ئەوەی نەک ئەوەی دەگریا زۆریان وازن نوێژیش نەعوذ بالله، ئەوەی دەشی گریاندن گۆڕا، ئەوەی دەشی گریاندن گۆڕا، بۆ چ گریان بە عەقیدە و تەوحید و مەنهەج نەدایە بەو مەنهەج مبارەکە، هەر گرنگی بە مەسائلی حوکم و کورسی و کافر و تاغوت نازم ئەو بابەتانە، بۆیە فەرموو بەر و بوومەکەیان ببینە خۆیان و ئەوانە لەگەڵیشیان بەستەزمانن. بۆیە ئەمەش اقتداء بۆ پێغەمبەر بە پێغەمبەرمان علیه الصلاة والسلام و پێغەمبەران هەموویان گرنگی بە مەسائلی تەوحید و مەسائلی عەقیدە دەدەین بە بەردەوامی.